ڕۆژ باش لە بینەرانی خۆشەویستی بەرنامەی ڕۆژ باش. مانگی دوازدەی 1983 هاتمە سوید. هاتمە سوید داوای لجووم کرد. پاش 8-9 مانگ ئیقامەم وەرگرت. لە ساڵی 2004 گەڕامەوە کوردستان. تا ئێستا لە کوردستان دەژیم، بەس ماڵ و منداڵم لە سوید دەژی. لەو کاتێک کە پشوودانەوە لە کوردستان دەوام لێ، دێمەوە سوید. یەک ڕۆژی ژیانی من لە سوید بەو جۆرە دەست پێ دەکا. لە نێوان کاتژمێر 6:30 و لەخەو هەڵدەستم. لەخەو هەڵدەستم لە بەرەوەی منداڵەکانم دەبی خۆیان ئامادەکەن بۆ قوتابخانە بڕۆن، خێزانەکەشم بۆ کار دەڕوە. من کە لە سویدم هیچ ئیش ناکەم، ئیشی باورێن ئیشی من نووسین و خوێن و ئەوانەیە. دوای ئەوەی دەچم پیاسەیە دەکەم، پیاسەکەم نزیک کاتژمێرێک هەتا دوو جارێ تۆزێک زیاتریش دەگەڕێمەوە ماڵ. ئیدی دەوری 5 و 6 ئێوارە منداڵەکانم دەگەڕێنەوە، پێکەوە نانێک دەخۆین، دواتر سەیری تەلەڤیزیۆن دەکەینەوە و یان فیلمێک سەیر دەکەین یان وێنەی کۆنسەیر دەکەین. یەکەم کتێبی من لە ساڵی 1994 چاپکرا کە پێک کاتێ لە 20 چاو پێکەوتن لەگە بەرپرسانی حکوومەتی هەرێم کردومە. کتێبی دووەمم بە ناوی چاپەمەنی جالیای کورمێژوی سەرهەڵدان و قۆناغی سەردەم بە زمانی ڕووسی چاپ بوو لە ڕووسیا. دوای ئەوەی کۆمەڵە کتێبی دیم نووسی، ئەوانش تایبەتن بە ڕاگەیاندن. پێش چەند ساڵێک دوو کتێبم لەگە دوو پرۆفیسۆری ڕووس، لەگە پرۆفیسۆرێکی ڕووس سەرگەی ئەناتۆلۆڤیچ میخایلۆڤ نووسی، یەکیان لەسەر تایبەتە بە ڕاگەیەوە بە ڕادیۆ، ئەوەی دیان تایبەتە بە تەلەڤیزیۆن. کتێبی زۆر زۆر چاکر بە زمانی ڕووسی چاپ بوون و دواتر من تەرجومەی کوردیم کردن و ئێستا بە کورد زمانی کوردیش هەنا. بە شێوەیەکی گشتی کتێبەکانی من هەموویان تایبەتن بە ڕاگەیاندن. وەک من هەز قوتابیانی بەشەکانی ڕاگەیاندن سوودی لێ وەرەگرن و قوتابیانی ماستەر و دکتۆرا سەروا سوودی لێ وەرەگرن لەگەڵ ڕۆژنامە نووسان. بەس ئەگەر کاتم هەبی دەمەوێت زیاتر خەریکی نووسینی چیرۆکمەوەی ڕاستی چ نووسینی کتێبی فاکتە لە سەر ڕاگەیاندن. ئێستا خەڵکەکی زۆر هەیە دەنووسی و دوای خانە نشینی دوای ئەوە لەو بڕوایەدام زیاتر خۆم بە چیرۆک نووسین خەریک بکەم. من هیوادارم گەنج ورەی بەرزبی ورەی نەڕووخێتن، چکە تازە هەڕەتی ژیانێتی، تازە ژیان دەست پێ دەکاتن، دەبی گەشتبین بی. بەڵام بۆ ئەوی ئەو ئیشەی دەست بکەوێت کە خۆی دەوێت دەبی ئارەکە لە بۆ بڕێژ، دەبی زۆر لە بۆ خۆی لە بۆ هیلاگ بکە. من لەو بڕوایەدام هەر کەسێک هەر ئیشێکی لە ژیان بێوێ بە ئامانز دەگاتەوە.